کۆمۆنیستەکان و پرسیژن. کاتێک کۆمۆنیستەکان باس لە یەکسانی هەموو تاکەکانی کۆمەڵگا دەکەن بەبێ ڕەچاوکردنی ڕەگەز، نێژاد، نەتەوە و هێتت، مەبەستیان یەکسانیەکی ڕاستەقینە و کۆمەڵایەتیە، نەک تەنیا یەکسانی یاسایی. لە کۆمەڵگایەکی چینایەتیدا کە مرۆڤەکان هەر لە سەرەتای لەدایکبوونیانەوە لە هەلومەرج و پێگەیەکی نایەکساندا دەژین، یەکسانی یاسایی بەتەنیا ناتوانێت یەکسانی ڕاستەقینەیان بۆ مسۆگەر بکات. کۆمۆنیستەکان لە پاڵ بەرگریکردن لە یەکسانی مافەکانی گشت ئەندامانی کۆمەڵگە و تێکۆشان بۆ بەدەستێنانی ئەم مافانە بە ماستەی یەکسانی ڕازی نابن، بەڵکو خەبات دەکەن بۆ دامەزراندنی سیستمێک کە هەلومەرج و دۆخی کۆمەڵایەتی و ئابووری یەکسان وەگەژ ئەندامانی کۆمەڵگە دابین بکات. لە ڕوانگەی کۆمۆنیستەکانەوە یەکسانی یاسایی گشت تاکەکانی کۆمەڵگا بەبێ لە بەرچاوگرتنی ڕەگەز، نەژاد، بیر و باوەڕ و هیتر تەنیا مەرجێکی پێویستە بۆ گەیشتن بە یەکسانی تەواوەتی کۆمەڵایەتی. کۆمۆنیستەکان یەکسانی یاسایی وەک ئامرازێک بۆ گەیشتن بە یەکسانی ڕاستەقینە دەبینن، نەوەک ئامانجێک لە خۆیدا. با ئێستا بزانین کە سەبارەت بە یەکسانی ژن و پیاو ئەم باسە بە شێوەیەکی تایبەت چ مانایەک دەگەێنێت. لە ڕوانگەی کۆمۆنیستەکانەوە ژن و پیاو دەبێت لە گشت بوارەکانی کۆمەڵایەتی، ئابووری و سیاسیدا نەک تەنیا یەکسانی یاسایی بەڵکو دەبێت یەکسانی ڕاستەقینە بەدەست بهێنن. ئەمەش پێویستی بەوەیە کە لا یەکەم هەنگاودا گشت ئەو یاسایانەی هەڵبوەشێنرێتەوە کە جیاکاری لە نێوان ژن و پیاودا دەکەن. بۆ نمونە ژن وەکو پیاو مافی کارکردن و دەستڕاگەیشتن بە هەموو پیشەکانی هەبێت. لە کاروباری خێزاندا ژن و پیاو مافی تەواو یەکسانیان هەبێت. بۆ نمونە لە بابەتی هاوسەرگیری، جیابوونەوە و سەرپەرشتیکردنی منداڵاندا، هەروەها هەموو ئەو ئیمتیازە تایبەتانەی کە بە ناوی سەرۆکی خێزانەوە بە یاسایی دراون بە پیاوان هەڵبوەشێنرێتەوە و لە کاروباری سیاسیشدا ژنان وەکو پیاوان مافی هەڵبژاردن و هەڵبژێردران لە هەموو بارەکانیدا بەدەست بهێنێت. لە هەنگاوی دواتردا و وەک مەرجێکی پێویست بۆ بەکردەیبوونی ئەم مافە یەکسانانە کۆمۆنیستەکان داوای ئەوە دەکەن کە هەلومەرجی یەکسانی کۆمەڵایەتی، ئابووری، سیاسی و پەروەردەیی بۆ گشت ژنان دابین بکرێت. بە ئامانجی گەشەپێدانی بەهرە و تواناکانیان و بەرزکردنەوەی ئاستی هۆشیاری و زانیاریان، پێویستە ئەو بارودۆخ و هەلومەرجە بۆ ژنان بڕەخسێنرێت کە بتوانن لە ڕووی ئابووریەوە سەربەخۆ لە پیاوان بن و پشت بەهێزی خۆیان ببەستن. بەڵام بۆ ئەوەی ئەم هەلومەرجانە بە مانای ڕاستەقینەی خۆی بێنە دی و ژنان بەڕاستی دەرفەتی گەیشتن بە یەکسانیان بۆ بڕەخسێت، پێویستە گشت بربەستە کولتوری و ئاینیەکانیش لە بەردەم ژناندا لا ببرێن، کەواتە پێویستە خەباتێکی بەرفراوان و گشتگیر ڕێک بخرێت دژی ئەو بیر و باوەڕ و بۆچوونە پیاو سالارانەی کە پێگەی نەزمتر و ژێردەستەی ژن بە شتێکی ڕەوا و ئاسایی دەزان و وەگاماژەمان پێکرد تا قوڵایی کۆمەڵگا ڕۆچوون. شەڕی درۆ بورسەکان بوو بە شەڕی ویرۆسەکان، ڕۆبۆتێکی زمان لەفام پێنیاوەتە جێپێی ئینسان، شاری چۆڵ و ماڵی ڕووخاو، تەرمی منداڵی کەراخاو، بنمالێک بێدەنگی بوو کەڵێکی سەر بڕاو. راسیزمی به رنگ و سبر، نقشه کشتنی پنابار، کشتاری خلکی به توان، بناوی الله اکبر، نتوی لطوپت کراو، زمانی خدقه کراو، جنوسایدی جنگلکان بیاوانی جگریاو.
بدی و نناسیا و دجمن هزاری همیشه جن هزار پرسیاری کراوا وشک بیجا بو وطن بیجا لحال شنه که هی با آزادی جیان دکی با نمانی ظلم و ستم هرچی کتفه بکره ای کی بیجا لحال شنه که هی با آزادی جیان دکی با نمانی چشنی ستم هرچی کتفه بکره ای کی بیجا لحال شنه که هی با آزادی جیان دکی با نمانی چشنی ستم هرچی کتفه بکره کی بیجا لحال شنه که هی با آزادی جیان دکی با نمانی ظلم و ستم هرچی کتفه بکره کی. جگە لە هەموو ئەمانەی ژنان بەهۆی ئەو ڕۆڵە تایبەتەی کە وەکو دایک لە ئەستۆیاندایە لە سیستمی سەرمایەداریدا ڕوبەڕووی کۆمەڵێک بربەست و سنووردارکردن دەبنەوە، چونکە سیستمی سەرمایەداری هیچ جۆرە بەرپرسیارەتی و پابەندبوونێک بەرامبەر بەم پرسە و بەرامبەر بە منداڵانی کۆمەلگا لە ئەستۆ ناگرێت، بەڵکو بە تەواوی دەیخاتە سەرشانی خێزان. هەر بەم هۆیەشەوەیە کە ژنانێکی زۆر بەهۆی هەژاری دارایی یان تەنانەت کولتوری لە کاتی منداڵبووندا گیانیان لەدەست دەدەن، یان تووشی کۆمەڵێک ئازاری دەرونی و گرفتی تەندروستی دەبن کە دەرەنجامەکانی بۆ هەمیشە لەسەر ژیانیان قورسایی دەکات. ئەمەش لە ڕاستیدا واتایەوەیە کە زۆربەی ژنان تەنانەت لە ڕووی مافی ژیانیشیانەوە لەگەڵ پیاواندا یەکسان نین. لە ڕوانگەی کۆمۆنیستەکانەوە کۆمەلگا دەبێت بەرامبەر بە ڕۆڵی دایکایەتی ژنان هەست بە بەرپرسیارەتی و پابەندبوون بکات، نابێت وەکو پرسێکی تایبەتی ژنان سەیری بکات، بەڵکو پێویستە بە دابینکردنی هەلومەرجی بەرفراوان و بێبەرامبەری تەندروستی چارەسەری و کۆمەڵایەتی ئەم سنووردارکردن و ستەمانەی کە بەسەر ژناندا لە کۆمەلگا چینایەتیەکاندا دەسەپێنرێن بنەبڕ بکات. لەگەڵ ئەمەشدا لە کۆمەڵگای سەرمایەداریدا ڕۆڵی دایکایەتی و پەروەردەکردنی منداڵ سنووردارکردنی کۆمەڵایەتی و ئابووری بەسەر ژناندا دەسەپێنێت و بربەست لە بەردەم گەشەکردنیان دروست دەکات. سیستەمی سەرمایەداری بەهۆی ئەم ڕۆڵ و بەرپرسیارەتەی ژنان لە ئەستۆیانە لە زۆرێک لە ماف و هەلومەرجەکان بێبەشیان دەکات. لە کۆمەڵگای سەرمایەداریدا دایکبوون دەبێتە بربەستێک لە بەردەم دەستڕاگەشتنی ژنان بە یەکسانی یاسایی و کۆمەڵایەتی. ئەم ڕاستیانەش هەمووی لەبەرەوەیە کە سیستەمی چینایەتی و چەوسێنەری سەرمایەداری کاری دایکایەتی و پەروەردەکردنی منداڵ وەک کارێکی تایبەت و کەسی لێک دەداتەوە. بەڵام کۆمۆنیستەکان ئەم پرسە بە تەواوەتی وەک پرسێکی کۆمەڵایەتی دەبین و چارەسەرێکی کۆمەڵایەتیشی بۆ پێشنیار دەکەن. هەر لەم ڕوانگەیەشەوە کۆمۆنیستەکان بۆ دروستکردنی هەلومەرج و دەستەبەرکردنی مافی تایبەت بۆ دایکان و ژنانی دووگیان خەبات دەکەن. ئەم هەوڵ و تێکۆشانە بە کورتی ئەمانە دەگرێتەوە. یەکەم، ژنانی دووگیان بتوانن سوود لە مۆڵەتی پێویست وەربگرن لە ماوەی پێش و پاش منداڵبوون، بەبێ ئەوەی لە ماف و ئیمتیازەکانیان بێبەش بکرێن. لە هەمان کاتدا لە ئاستی کۆمەلگادا لە شار و شارۆچکە و گەڕەکەکاندا باخچەی ساوایان و شیرخۆری بەڕادەی پێویست هەبن تا ژنان بتوانن کۆرپە و منداڵەکانیان بە ئەوان بسپێرن تا خۆشیان بتوانن لە کار یان پەروەردەی خۆیان بەردەوام بن. کاتژمێرەکانی کاری ئەو ژنانەی کۆرپەیان هەیە بەبێ کەمکردنەوەی موچە و کرێ کەم بکرێتەوە تاکو ئەم دایکانە بتوانن بە شیردان و بەخێوکردنی کۆرپەکانیان ڕابگەن. کۆمەلگا لەوها ئاستێکی ئیمکانات و خۆشگوزەرانیدا بەهرەمەند بێت کە بتوانێت کاری قورس و ماندووکەری ناوماڵ وەکو چێژلێنان و جلشۆردن لەسەر شانی ژنان لا ببات و بەمەش لە هەمان کاتدا ئەو بیانوەی کە بۆرژوازی بە پاساوی دایکبوونەوە ژنانی پێ لە مافی یەکسان بێبەش دەکات بنبەر بکرێ. بە کورتی ئێمە کۆمۆنیستەکان خوازیاری ئەوەین کە ژن و پیا و خاوەنی هەلومەرج بارودۆخ و مافی یەکسان بۆ گەشە و پەرەپێدانی بەهرە و تواناکانی خۆیان بن و
هەروەها وەک مرۆڤێکی سربەخۆ لە چوارچێوەی بارودۆخ و مافی کۆمەڵایەتیدا ماف و دەرفەتی دیاریکردنی شارەنووسی خۆیانیان هەبێت. ئێمە دەمانەوێ هەر جۆرە بربەستێکی کۆمەڵایەتی، ئابووری و سیاسی کە گەشەکردنی ژنانی وەستاندووە یان خاوی کردوەتەوە لا ببرێت.